کاکەیەکان کێن؟ کاکەی ئاینێکی کۆنی کوردیە لە عێراق و ئێران بوونیان هەیە و بە چەندین ناو بانگ دەکرێن، لەوانە کاکەی و ئەهلی حەق و یارسان. ژمارەیان نزیکەی 120,000 کەسە. زمانی بیروباوەڕی یارسان و ئەهلی حەق شێوەزاری گۆرانە کە زمانی دانیشتوانی چەندین دەڤەرە لە کرماشان و ئەردەڵان و باکووری دۆڕستان. باوەڕدارانی کاکەیی سەرەڕای ئێران لە شوێنەکانی کەرکووک و دیالە و نینەوە و سلێمانی و هەڵەبجە و هەولێر و بەغدا و سەلاحەددینە. باوەڕیان بە فەلسەفەیەک هەیە، پێی دەڵێن دۆنادۆن، کە ئەمەش پرۆسەی گواستنەوەی ڕۆحە لە جەستەیەکەوە بۆ ناو جەستەیەکی دیکە. واتە لای ئەمان تەنها جەستە لەناو دەچێت و ئیتر هەرگیز زیندوو نابێتەوە. ڕۆحی کەسەکەش دەچێتە ناو بوونەوەرێکی دیکەوە، مەرجیش نییە ئەو بوونەوەرە هەر مرۆڤ بێت. هەندێک جار بەهۆی خراپی مرۆڤەکەوە پێدەچێت بچێتە ناو دارێک یان باڵندەیەک یان ئاژەڵێتە. گەورەکەیان ناوی سوڵتان سانسەهاکە و خەڵکی بەرزنجەیە. کتێبی پیرۆزی کاکەیەکان ناوی سەرنجامە. شوێنە پیرۆزەکانیشیان بریتین لە هاوار و هاوارەکۆن و دەرەتوێ ئارامگای باوەشا سوار، باوە مەحمی ناسراو بە باوە پڵاوی، شابرایم پێنج مەزارگە لە دەشتی نینەوە. کوردناسیم پێشکەشکردن تا بەرنامەیەکی تر. بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.